ئێمە ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە و گروپی دەروونناسان و کۆمەڵناسانی خۆبەخشی هەڵەبجە بە دروشمی بەبەخشینت چرای خوێندکارێک بە داگیرساوی دەهێڵیتەوە بە شێوەیەکی خۆبەخشانە وەک ئەرکێکی مرۆڤایەتی و سەرشانی خۆمان هەڵدەستین بە ڕاگەیاندنی هەڵمەتی کۆکردنەوەی هاوکاری مادی و خۆراک بۆ ماوەی یەک مانگ لە بەرواری 15/1/2018 تا 15/2/2018. بەڕێزان بەهۆی ئەو بارودۆخە سەختەی کە ڕووبەڕووی هەرێمەکەمان بووەتەوە بە پلە یەکەم خوێندکاران بە شێوەیەکی گشتی زەرمەند بوون و خوێندکارانی کەمەندان بە تایبەتی و بووەتە هۆی ئەوەی هەندێک لە خوێندکاران بەهۆی سەختی بژێوی و قەیرانی دارایی ڕەنگەواز دەخوێندن بێن و نەتوانن بەردەوام بن لە خوێندن. بۆیە دەمانەوێت لە ڕێگەی کۆکردنەوەی هاوکاری مادی و خۆراک بۆ خوێندکارانی زانکۆ و پێمانگاکان و خوێندکارانی کەمدەرامەت و کەمەندام بەشێک لە ناهامەتیەکانی سەرشانیان سوو بکەین. بۆیە داوا لە سەر جەم شار و شارۆچکانی تری هەرێمی کوردستان دەکەین هاوکارمان بن، چونکە هاوکاریەکان بە پلەیەک بۆ خوێندکارانی بەشناوخۆییەکانە، واتە ئەو خوێندکارانەی لە دەرەوەی هەڵەبجەوە هاتوون. و داوا لە بەڕێزتان دەکەین هاوکارمان بن لە سەرخستنی هەڵمەتەکەمان و پێکەوە بتوانین بەردەوامی بە چرای ڕووناکی خوێندکاران بدەین. داواکارین هاوکاریەکانتان بگەیەنە ڕێکخراوی کەمەندامانی هەڵەبجە ڕۆژان یەکشەمە تا پێنجشەمە.